مان هەیە، بارستە خاڵمان هەیە و تەنی ڕەهەنداریشمان هەیە. بەشی دووەم جارێ ئێمە پێشەکی باسی زەبرەکانەکەین پێشەوەی بگەینە پێداچوونەوەی بەندی دوو یەک باسی بارستە خاڵ و تەنی ڕەهەنداریشەکەین چونکە یەکەم پرسیاری پێداچوونەوەکە لەسەر ئەوەیە لەو کاتەیا باسیەکەین بۆی هەم فێری بین هەم لە بیریشمان نەچێتەوە. لێرە زەبرەکان ئەخوێنین بەندی یەکەم لە بەشی دوو باسی زەبرەکان ئەکا. زەبر بە عەرەبی پێ ئەڵێن العزم یان جەمعەکەی زەبرەکان تۆرگ یان العزوم بە عەرەبی. هێمای تاوی بۆ دانێن ئەمە T capital نییە حەرفێکی لاتینیە بۆ زەبر بەکاری. کەواتە زەبر لە ڕاستیا ئەکاتە سەرەنجامی لێکدانی بە ئاراستەی هێز لەگەڵ باسکەکەی هێز و باسکەکەی F لەگەڵ D کە دوو ئاراستەدارن ئاراستەداری سێهەم دروست دەکەن ئەگەر لێکدانی دوو ئاراستەدار لێکدانێکی بە ئاراستە بێ ئاراستەبڕی نوێ پێم پیا بێ ئاراستەبڕی سێهەم پیا بێ کە ناوی زەبرە ئەنجا دیقەت بە لە ئەنجامی لێکدانی بە ئاراستەیە ئەگەر من بمەوێ زەبرەکە بڕەکەی بدۆزمەوە ئەوە ئەڵێم زەبر ئەکاتە FD ساینی گۆشەکەی نێوانیان دواتریش بە ڕەسم ئەوە وازح ئەکەینەوە ئەگەر لێرەوە من ئەمەوێ یەکەکەشی فێربم یەکەی هێز نیوتنە یەکەی باسکەکەشی مەترە کەواتە نیوتن کەڕەت مەتر بریتە لە یەکەی زەبر ئێستا لە کتێبەکەی ئێمەیان لە بەپێی مەنهەجی ئێستا ڕێپێدراوە بنووسین نیوتن کەڕەت مەتر بەڵام لە هەموو کتێبە عالەمیەکان حتا لە مەنهەجی کۆنمانە تا 2010 ئەبوایە بنووسین مەتر کەڕەت نیوتن بۆ ئەوەی یەکەی زەبر لە یەکەی کە جیا بکەینەوە کە یەکەی ئیشە کە ئەویش هەر ئەکاتە نیوتن کەڕەت مەتر نیوتن کەڕەت مەتر ئەکاتە جوڵ بەڵام لە زەبرا ناتوانین بنووسین ئەکاتە جوڵ ئاگات لێ بێ ئەمە لێکدانی بە ئاراستەیە ئاراستەداری سێهەم دروست بووە جاران لە کتێبی کۆنا و ئێستاش لە کتێبە عالەمیەکانە وا ڕێکەوتون ڕێکەوتنێکی عالەمی هەیە کە مەتر پێش نیوتن بخرێ بۆی بیناسیتەوە کە ئەم ژمارەیە زەبرە مەبەستەکە چونکە ئێمە لە پۆلەکانی کە ئیشمان خوێنەوە باشە ئەی ژەر ئەکاتە هێز کە ڕەتی لادان هەردووکی شەر ئاراستەدارە یەکەی درێژی و هێز و لادان ئەمە هێز و لادان و هێز و لادان بەڵام ناوی باسکی هێزەکەیە باش ئەمان ناوی لادانە بەڵام هەردووکیان هێز کە ڕەتی درێژیە ئەی باشە بۆچی ئەمان نا ئاراستە بڕ دەرەچێ کە ئیشە بۆ ئەمە یەکەکەی کاتە جوڵ خۆ هەر نیوتن کەڕەتی مەترە بۆ نمونە نیوتن کەڕەتی مەتر بۆی ئەو دویەکەی لە یەک جیاکەینەوە لە کتێبە عالەمیەکانەوە مەنهەجی کۆنیش بە مەترمان پێش نیوتنە خزوە نەمانە نووسیە کاتە جوڵ بەڵام لە ئیشا ئەنووسی نەکاتە جوڵ لە ڕاستی ئەمە لێکدانێکی بە خاڵیان هەیە پێڵێن dot product یان الضرب النقطی یان لێکدانی ژمارەیی لێکدانی بە خاڵ ئەنجامی لێکدانی دوو ئاراستە بڕ بە شێوەی لێکدانی بە خاڵ نا ئاراستە بڕ دروست دەبێت یەکەکەی هەر نیوتن کەڕەت مەتر ئەکاتە جوڵ بەس لێرە ناتوانین بنووسین ئەکاتە جوڵ خۆی ڕاستە لە ڕووی ڕاضیاتیەوە توانی بڵێ بەڵێ نیوتن کەڕەت مەتر بکەین ئەکاتە جوڵ بۆیەش کتێبە عالەمیەکان هەستاون بۆ جیاکردنەوەی یەکەی ئەم دوانە لە یەکتر بۆ زەبر مەتر پێش نیوتن ئەنووسن بەس بۆ کتێبەکەی ئێمە ئێستا ڕێگە پێدراوە ینی ئێستا گەر تەلەبە وا بینووسێ کێشەی نییە بەس هەتا 2010 گەر تەلەبە یەکەی زەبری بە نیوتن کەڕەت مەتر بنووسایە دەرەجەیەکیان لە یەکەکە لێ بڕیان تۆ غەڵەتە کردو یەکەی ئیشە نووسیوە ئێستا وەک وتمان ڕێپێدراوە ئەوە بۆ زیاتر تێگەیشتن لە یەکەکان و شێوازی لێکدان لێرە لێکدانی بە ئاراستەیە چکە لەوانەیە تەلەبەی وریا بیرکات مامۆستا ئەوە بۆچی FD لێرە کاتە FD sine theta کەچی لێرە کاتە cosine لێرە دیقەت بە کاتە FD cosine ی گۆشەی بینی هێز و لادانەک چونکە ئەم لێکدانە بە خاڵە ئەم لێکدانە بە ئاراستەیە کەواتە بۆ ئیش cosine مانە نووسی بەڵام بۆ زەبر sine ئەنووسین ئێستا بین ئەو ڕسمی ئیسپانەی لە کتێبەکە لەسەری باسەکە ئێمە بتوانین بە چەند نەوعێک باسی کەین ئەمە ئیسپانەیەکمانێ بەم شێوازە ئەمانە سەمولەیەکی پێ بکەینەوە شێوازی دەستگرتن بۆ بەکارهێنانی ئیسپانە زۆر زۆر گرنگە بۆ کە ئەڵێن نان بۆ نانەوە گۆشت بۆ قەساب ڕەنگ نییە من و تۆ وەکو fitter ێک جوان بزانین بڕگویەک بە ئاسانی بە سەلامەتی بکەینەوە بە بێ خۆمان کۆڵەوار کەین یان بە بێوەی شتەکە بشکێنین ئەو سێرەکەی زۆر بە ئاسانی کاتەوە کە شتێک لە تۆ عاسیە بێ چکە ئیشی خۆیەتی و شارزای پیا کرد ئەمە تەوەرەی زەبرەکان یان تەوەرەی خولانەوەیە تەوەرەی خولانەوە یان تەوەرەی زەبرەکانی پێوترێ زەبرەکان یان تەوەرەی خولانەوە ئەو ناوانەی هەیە با لێو نەبێ بە دوو سێ شت بیزانە کە ئەو ناوانەی هەیە لێرە ئەگەر هێزێک کار بکات سەرم ئیسپانێ و دەستم بەلاری بگرم معنای بەشێک لە قیمەتی هێزەکەم لە کی زیاوە چونکە نەمزانیوە دەست بگرم بەلاری گرتوومە. کەواتە زۆرترین زەبر وەختێ دەستمەکەوێت کە دەست ڕێک بگرم، واتە بە گۆشەی 90 پلە. بە کەمترین هێز، ئەگەر گۆشەکە لە بەینی هێز و باسکەکەی 90 پلە بێ، زۆرترین زەبر بەدەست دێنی. با بزانین بۆچی وایە. لە ڕاستیا لە فیزیایە هەر ئاڕاستەدارێک لار بێ، ئێمە یکەین بە دوو پێکهێنەر. هی ئەستوون لەسەر یەک. ئەمە یەکێکیان و ئەوەژەویکان. ئێستا سنوورەکانی پێکهێنەرەکان دیاریەکەم بۆی ڕسمەکەم بەبێ ڕاستە کردووە جوان دەرچێ. ئەڵێم ئەم پێکهێنەرەیان کاریگەری هێزەکەی بە تەواوی هەیە ئەمەیان بەڵام ئەویان کە بە ڕەنگی شینەیکەم هیچ دەورێکی نەماوە و هیچ زەبرێک دروست ناکە ئەمەش وەک ئەوایە من بەقەدەر ئەو بەشە شینەم لە هێزەکە لە کیس چوو بێ بۆی ئەگەر گۆشەکە نەوە پلە بێ ساینی نەوە وەرەگرمە کاتە یەک یعنی هەموو هێزەکەم بەکارێنەوە بەڵام ئێستا گۆشەکە لە بینی هێز و درێژکراوەی دی کە ئەمە دیە باسکەکەیە بریتە لە سی پلە لە 45 لە 60 گۆشەیەکی تیژ وا دابنێسیە ئەگەر ئەم هێزە دە نیوتن بێ ئەم پێگەنەرا بێتە چی ئەبێتە ژێ کەڕەت تەنیشت واتە کۆساینی گۆشەکە دیقەت بە ئێستا ئەمە ئەم هێزەیە لەبەر ئەوەی بە چەقی خولانەوەیا ئەڕوات یان درێژکراوەکەی بێرە ئەڕوا هیچ کاریگەریی نامێنێ هیچ زەبرێ دروست ناکا ببێتە هۆی خولانەوە کەواتە زەبر دروست ناکا و زەبری ئەم پێکهێنەرە بێتە سفر بەڵام پێکهێنەرەکەی کە کە ئەنووسم F دیقەت بە ساین بەرامبەر ثێتا ئەمە ئەبێتە هێزی کاریگەر ئەوسا ئەم گۆشەیە نەوە ئەگەر ساینی نەوە وەربگرم ئەکاتە یەک، یەک کەڕەت هەموو هێزەکە کەڕەتی باسکەکەی بە کەمترین هێز ئەکرێ ئێمە ئەگەر هێزەکە هەمووی بوایە F کۆساین نەبوایە F کۆساین نەبوایە بەس F بوایە گۆشەکە نەوە بوایە ئەوسا ساینی نەوەی کردە یەک یعنی هەموو هێزەکە کەڕەتی باسکەکەی بە کەمترین هێز زۆرترین زەبرم دەست دەکەوت بەس ئێستاکە گۆشەی تێکەوتووە گۆشەی تێکەوتووە F ساینی ثێتا ئەگەر سی بێ F کەڕەت ساینی سی ئەکاتە نیو نیوەی هێزەکەم بەکار هاتووە بۆیە ئەڵێ هەر کاتێک دەستت بە گۆشەی 90 پلە گرت کەمترین هێز زۆرترین زەبرتاتە چکە ساین نەوە ئەکاتێک مشکلەیش کەمانێ زۆر جار تەلەبە نازانێ ئێرە کۆساین دانێت یان ئێرە ساین دانێ یان بۆچی وانە بێ یا هەنێ جار وا فێرکراوە ئەڵێ ئەگەر پێکهێنەرەکە لەسەر تەورەی X بوو بنووسە کۆساین و ئەگەر پێکهێنەرەکە لەسەر تەورەی Y بوو یان شاوڵی بوو ئەوە بنووسە ساین باکەوە نییە دایمەن تەنیشتی گۆشەکە کۆساین دەرەچێ ئەگەر ئەو تەنیشتە لەسەر تەورەی شاوڵیش بێ سوالمان هەیە حەلێکەین وەکو پرسیاری سێی پێداچوونەوەی بەندی دوو یەک ی کتێبەکەی خۆت چونکە ئێمە کەشت باسەکەین بە دەلیلەوە باسێکین کەواتە چۆن بزانم ئێرە بێ بە کۆساین و ئێرە بێ بە ساین دیقەت بە من ئەمەوێ ئەم تەنیشتە بدۆزمەوە کەلیمەی تەنیشت لە کوێ هەمە لە کۆساینەوە نییە ئەنووسم کۆساین کۆساینی گۆشەکە ئەکاتە چی تەنیشت لەسەر ژێ من ئەمەوێت تەنیشت بدۆزمەوە بزانین تەنیشت هی گۆشەی ثێتا ئەکاتە F کۆساینی ثێتا تەنیشت لەسەر ژێ ژێی سێ گۆشە گۆشە وەستاوەکە ئەو F ەیە ژێ F ە کەواتە F کۆساین ثێتا ئەکاتە تەنیشت کەواتە هەر کاتێ لە تەنیشتی گۆشەکە بووی ئەوە بە کۆساین دەرەچێت تەنیشتەکە و ئەگەر بەرامبەری گۆشەکە بووی کە ئێرە بەرامبەری گۆشەکەی و تەری بە بێرە چونکە توانی ئەم گۆشەش بە ثێتا وەربگریەوە بەرامبەرێتی دووبارە وەک ئێرە ئەو کات بە ساین بۆ نمونە تەنیشتی گۆشەکە ئێستا ئەنجامی ئەم کەرتە ئەوە دەرەچێ تەنیشت هی گۆشەی ثێتا کردێژێ کۆساینی گۆشەکە ئەوە لەوە هاتوو لەبەرەوە نییە لەسەر تەوەرەی X ە تەنیشتی گۆشەکە کۆساین دەرەچێ قانونە بەڵام وەرە تۆ ساین وەربگرە ساینی گۆشەی ثێتا ئەکاتە بەرامبەر لەسەر کێ ژێ باشە ئێرە بەرامبەری گۆشەکە هەم لای بەرامبەرە بزانین بەرامبەرە کاتێ ساینی ثێتا ئیسپاتیەکەین ئەمە ژێیە بەرامبەر لەسەر ژێ ساینە کەواتە بەرامبەر دیقەت بن بەرامبەر ئەکاتە ژێ ساینی گۆشەکە چاو لێ ساینی گۆشەکە دەرچوو ئیترەوە لەبەر ئەوە نییە لەسەر تەوەرەیەکی شاوڵیە لەبەر ئەوەی بەرامبەری گۆشەکەیەوە لە ڕێژە سێ گۆشەکانە لە ساینە بەرامبەرت هەیە لەسەر ژێ ئەمە وەکو ئەساسیاتێک لەمەوە دوا ئێمە بە ڕێگایکی زۆر ئاسان زەبرەکان سوالی حەلەکەین با جارێ شێوازی حەلکردن فێربین یەکەم شت ئەتوانی تۆ هێزەکە وەربگری ڕاستەوخۆ F لەگەڵ باسکی خولانەوە کە دووری ستونە لە نێوان خاڵی کاریگەری هێزەکە و تەوەرەی زەبرەکانیان تەوەرەی خولانەوە کەواتە ئەوە دیە. ئەکرێ ئەم هێزە درێژکەینەوە بۆ ئێرە و لێرە بڵێین ئا ئەمە گۆشەیەکی نەوە دروست دەکەین و ئا ئەمە دووریە ستوونیەکەیە لە نێوان درێژکراوەی هێزەکە و تەوەرەی زەبرەکان. بەڵام ئاڵۆزە بێ. ئەوە ڕێگای کتێبەکە. ئێمە ڕێگای زۆر ئاسان بەکارێنین. هێزەکە وەرگرە چەنە؟ بینووسە لێرە. F. دیەکەش چەنە؟ بیپێوە. دراوە. بینووسە. دوایی چیەکەیت؟ یەیت گۆشەی بەینی F و D. ئەمە F و D گۆشەکەیە. وەرەگری ڕاستەوخۆ. یان بەینی F و درێژکراوەی D کە ئەو ثێتایە. وا دابنێ ئەم ثێتایە سی پلەیە. کەواتە گۆشەی بەینی F و درێژکراوەی D سی پلەیە. وا دابنێ ئەم هێزە دە نیوتنە. ئەمە دە نیوتنە. یەین لێرە دایەنین. هێزەکە دە. دیەکەش دانێین بە یەک مەتر. ئەوەش یەک مەتر. ئەوەش دی یەک مەتر. ساینی سی پلەشمان هەیە. بزانین ئەنجام چیەکە. دە کەڕەیەک دە ساینی سی نیو دە کەڕە نیوە کاتە پێنج نیوتن کەڕەت مەتر. زۆر باش با بزانین گۆشەکەی ئەو دیویش هەرەکاتە پێنج نیوتن مەتر. لێرە یاساکان نووسمەوە زەبر وتمانە کاتە FD ساینی گۆشەکە بەس کام گۆشە ئەم جارە گۆشەکەی ئەم دی وەرگە ها ئەلێرە هەتا ئێرە بزانینەوە چەنە ئەمە هەمووی گۆشەیەکی کراوەیە ئەگەرەوە سی بێ لە سەوەشتای دەرکە ئەو پارچەیە ئەمێنێتەوە سی لە سەوەشتا چەنەکە 150 کەواتە من ئەگەر ڕاستەخۆ بینی F و D وەربگرم کە 150 پلەیە هەرە بە عینی ئەنجام بکە ئێستا بە حاسیبەکانتان ئەوەی لە ماڵەوەی ئەوەی لێرێ ئەکرێ تاقی کەیتەوە ساینی سی بزانە نیوەکە بزانە ساینی 150 نیوەکە ئێ خۆ کە هەردووکی نیوە کرد ئیتر ڕیازیات شەرمی لە من و تۆ نییە نیو هەر نیوە ئەوسا ئەنووسم ساینی 150 ئێفەکەمان دەبوو دیەکە یەک بوو ساینی 150 ئەکاتە نیو بە تەئکیدی چونکە من لێی دڵنیام دەکەڕێ نیو چەنەکە پێنج نیوتن مەتر کەواتە ئاسانترین ڕێگا بۆ حەلی ئەم پرسیارانە لەمەودوا تەنانەت پێویست زۆر بەشی تەڵکردنی ئەم هێزانەش نییە چونکە ئەوە ڕێگەی کتێبەکە ئەوە ڕێگەیەک ڕێگەیەکی ئاسانتر ڕێگای خۆمان ئەوەیە هێز کەڕەتی دی ڕاستەوخۆ یان یان گۆشەی بینی هێزەکە و دی ڕاستەوخۆ ناو بنێ ثێتا یان گۆشەی بینی ئێف و درێژکراوەی دی ناو بنێ ثێتا لە هەموو کاتێکیشا ئەو دوو گۆشەیە ساینەکانیان یەکسانە یعنی ئەمە تەواوکەری سی 150 کات 180 ساینی هەردووچانە کاتە نیو 37 لە 180 دەرکە چەنە مێنێتەوە مەسەلەن ئەکاتە مەسەلەن 143 ساینی ئەو دوانش سێرەکە یەکسانن کەواتە ساینی 60 لەگەڵ ساینی چەند؟ لەگەڵ ساینی 120 سێرەکە یەکسانن چونکە 60 تاوکەرەکەی لەگەڵ 120 ئابێ بە چەند 180 کەواتە هەر گۆشەیە گۆرەگری ساینی پێنج پلە یەکسانە بە ساینی چەند 175 پلە چونکە 5 و 175 کە کات 180 سێرگەی ساینی پێنج لێم بە حاسیبە ساینی 175 لێم هەر هەمان ڕقم دەرەچێ ئەو پوین سفر هەشتا حوتەوە ئەزانم کەواتە لە هەموو حاڵەتێکا گۆشەی ڕاستەوخۆ بەینی ئێف و دی ناوەنێم ثێتا یان بەینی ئێف و درێژکراوەی دی ئیتر پێویستم بەم شیتەڵکردنەش نامێنێ ڕێگایەکی ئاسان ئێف دانێم دی دانێم ساینی گۆشەکەی بینی یان تەواوکەرەکەی کە ئێستا تەواوکەرەکەی بینی ئێف و دی ئاگال لێبێ ئێف و درێژکراوەی دی ماوە بزانین کەی هێز زەبر دروستەکە کەی دروستی ناکا زۆر باش تەبان ئەو هێزە ئەبێ بتوانێت تەنەکە بخولێنێتەوە پێڵین زەبری خولێنەر پۆزەتیڤیش ئەبێ واتە خێرای خولانەوە زیاکە و ئەگەر بتوانێت تەنەکە لە خولانەوە هێواش بکاتەوە یان بیوەستێنێ پێڵین دژە زەبر و ئەو ساگۆشە خێرای کۆتایی لە نەتیجەی کاریگەری ئەم زەبرە کاریگەرە دژە زەبرەدا کەمترە بێ لە سەرەتایی بۆیە زەبرەکەمان سەیرەکەین نگەتیڤ دەرەچ کەواتە نیشانەکە بۆ پێ دانین فەرموو. مامۆستا دژە تەنەر زەبری بارنەگۆڕی نابێت ئەگەر وا بێت؟ بەڵێ. دژە زەبر زەبری بارنەگۆڕی نابێت؟ باوکە دژە زەبر لەگەڵ زەبری بارنەگۆڕا دوو مەوزوعی جیاوازە زەبری بارنەگۆڕی لەم بەشای خوێنین هەموو تەنێک زەبرێکی بارنەگۆڕی هەیە کە سەرەنجامی لێکدانی بارستایی و نیوەتیرە دووجایە بەڵام کە تۆ ئەڵێی زەبر هی کاریگەر ئەوەیان ئێف و دیە ڕەبتی بەوە نییە ئەتوانی بڵێن زەبری بارنەگۆڕی دژوەستانی خاڵەکانی تەنێکی خولاوەیە بەرامبەر زەبرە کاریگەرە دەرەکیەکان کە ئەیانەوێ باری خولانەوەکەی بگۆڕن یان هەر هەوڵ با بڵین ئارزوکردنی تەنێکە کە ئەتوانێت بەرهەڵستی خولانەوە بکە ئەوەژە بێت بەرهەڵستی چێ بکات زەبرە کاریگەرە دەرەکیەکان بکات لەوەی کە بیانەوێ بیخولێننەوە یان بیانەوێ بیوەستێنن ئەوە زەبری بارنەگۆڕێکە لە چەند دەرسی داهاتوە ئەگەینە سەری و باسیەکەین کەواتە ئەو ئێم ئاڕ دووجایە زەبری بار نەگۆڕی ئێستا نەگەیشتوین هێندێکی ناڕاستە بڕە بەڵام زەبر ئاڕاستەدارە ئەم شێوازە خوێندنەی ئێمە لێرە طبعا نیشانەی زەبرەکە بەهۆی هێواشبوونەوە خێرابوونەوە ئێمە زیاتر دیارەکەین بەڵام یاسای دەستی ڕاستیشمانەیە کە حالیەن لە منەجی ئێمە بۆمان داخڵ نییە بۆیە باسی ناکەین کە دائیمەن دوو ئاڕاستەدار کاتێ لێکدانەکەین بە لێکدانێکی بە ئاڕاستە ئاڕاستەداری سێهەم دروست دەبێ و لە مەنهەجی کۆنا خوێنرا بۆیە ئێستا باسی ناکەم بۆی دەرسەکە ئاڵۆزتر نەبێ بە سادەی وەری بگرە هێز و D کە ڕەتکە sine ی گۆشەکەی ڕاستەخۆ بینی F و D وەرەگری یان تاوکەرەکەی واتە بینی F و درێژکاوی D باسی ئەومانە کرد بابزانین هێز کەی زۆرترین زەبر پیاکە یەکەم ئەگەر باسکەکەی درێژترین بێ دووەم ئەگەر گۆشەی بینی هێز و باسکەکەی نەوە پلە بێ یعنی چۆنەوە یعنی ئەگەر سەیری دەستی دەرگای ماڵان بکەین سەیرکەین هەمووی لەم سەری ئەم سەرەوەیە دوورترین خاڵە لە تەوەرەی خولانەوە کەواتەوە باسکی خولانەوەکەی درێژترینە بۆ ئەوەی بە کەمترین هێز دەرگاکە بکەینەوە، بۆی مناڵێ بتوانێت بە پەنجەیەک دەرگاکە بکاتەوە، پێویستە ئەو کێلونی دەرگایە لەم سەر بێ، واتە درێژی دەرگاکە ئەو پانییەکەی مەترێکە، ئەبێ بە باسکی خولانەوە لە نەرمادەکەوە، نەرمادەکە ئەبێ بە تەورەی خولانەوە یان تەورەی زەبرەکان. بەڵام ئەگەر ئەو دەسکی دەرگایە بخەمە ناوەڕاست، باسکی هێزەکەم کورت کردەوە بۆ نیوە، ئەو کاتە ئەو هێزەی بەکاری ئەهێنم ئەبێ بە دوو ئەوەندە بۆ بەدەستهێنانی هەمان زەبرەکەی پێشوو. ئەی ئەگەر دەسکەکە بخەمە یەک لەسەر چواری دووریەکەی لە نەرمادەکەوە ئەوە ئەم جارە هێزەی بەکارێنم بۆ دەستکەوتنی هەمان زەبرەکەی پێشوو ئەبێ بە چوارەوەنە و ئەکرێ بە ڕاضیات بیسەلمێنین بڵێن زەبری دووەم جار لەسەر یەکەم جار و ئەم جارە باسکەکە بکەین بە چارەک یەکەم جار بۆ نەوە سەیرەکەین زەبری دووەم جار یەکسان بێ بە یەکەم جار هێزەکە بێ بە چوارەوەنە واتە ئەگەر زەبرەکان یەکسان کەین هێزەکە بێ بە چوار ئەوەندە باش وتمان هەر هێزێک خۆی یان درێژکراوەکەی بە تەوەرەی خولانەوەدا بڕوات زەبر دروست ناکا هەرچەندە بەهێزیش بێت کەواتە ئایا ئێمە ئەتوانین دەرگا لە نەرمادەکەیەوە بکەینەوە لێوە ڕاکێشین یان پاڵی پێوەنین بە تەکیدی نەخێر بۆچی چونکە D ئەبێ بە سفر دووری لە خاڵی خولانەوە بێ بە سفر هێزەکە بە تەوەرەی خولانەوە ڕۆیشتووە یان درێژکراوەکەی بە تەوەرەی خولانەوە ڕۆشتوو درێژکراوەکەی لە کاتی ڕاکێشانی نەرمادەکە درێژکراوەکەیتی پاڵی پێوەنێ بە نەرمادەکەەوە هێزەکە خۆی پێ ئەڕوا کەواتە هێزەکە خۆی یا درێژکراوەکەی بە تەوەرەی خولانەوە بڕات زەبر دروست ناکات لە بەرەوەی تەنها F دەمێنێتەوە باسکەکەی بێتە سفر F کە ڕە سفر زەبرەکە سفرە بێ بۆیە ناتوانین لە نەرمادەوە دەرگاکە بکەینەوە هەرچەند دێ بە قوتیش بین چکە زەبر دروست ناکە ئەمێنێ هەندێ معلوماتی تر لەسەر زەبر بخوێنین پێشەوەی چۆنیەتی حلکردنی سوالەکان باس بکەین بۆ نمونە ویلیسپانی سیارە ئەمڕۆ تۆ تەلەبەیەکی لە پۆلی دوانزەوە چی بۆ جامیعە باوکت ئەڵێ گەر دەرەجەی باش هێناوی بەرزەوە من سیارێکی بچکۆلەوە بۆ کڕم ئایا بە قەتاکە پۆستاڵێ بێ وەکو یارس ئەوە بۆ کڕێ ویلیسپانەیەکی لەگەڵە بچووک باشە سیارە بچکۆلێکە تاکی پەنچەر بێ ئاوا بە دەزوای لێکە کرێتەوە کۆ خۆ هەر نەبوو لە قەیەکی لێ ئیسپانەکە سەمولەکە بۆ کاتەوە کە تەخەڕجەکە یەگەریش نەبوو سارەکە و لێسەنەوە ئەڵێ ئەو لۆریە بینی ڕۆیش پێ بکە چەند بارەکە 36 تەن باشە 36 تەن سەمولەی تاکەشی وا دروست کراوە لۆری هەتا بۆ پێشەوە بڕا تونگتر بێ بۆی نەکرێتەوە لەگەڵ خولانەوە ئێ باشە 36 تەنی تیا بێ هەتا بڕا بۆ پێشەوە تونگیش بێ لە قۆتی من و تۆیا بیکەینەوە ئێ خۆی ژووی لسمانێکی کورتی لەگەڵە ئەی ئەم جارە ئاوای لێ بکەیەکرێتەوە ئەی لەقەی لێ بێکرێتەوە نەخێر باسکی هێزەکە و کورتە باشە هێزی زۆر گەورە دەوێت بۆ کردنەوە بۆیە لەگەڵ لۆریەکانە بۆریەکی تێهەڵکێش هەیە دوو پارچەیە بە هەردووکیانەکەنە مەترێک تقریبان دوو مەتر ئەو بۆریە تێگەڵ لە کێش نەبێ بە دوو مەتر هەڵی کێشن لەوی لسپانەکەەوە لە دووری دوو مەتر ئاوایەکی لەکات جیڕەی لێ هەڵەسێ نێکرێتەوە هەر بەدەست بۆ باسکی هێزەکەی گەورە کرد ئەوسا هێز ئەگەر کەمیش بێت زەبری گەورە دروست دەکا. ئەی باشە بۆ لای پەنچەرچیەکان کە ئەچین ویلسپانی وا درێژی لا نییە و بچێ تای لۆریەکە بە بۆریە بکاتەوە لە دوورەوە جاران وابوو لە دوورەوە بە دوو مەتر و ئاوا لە بۆریەکە بکا و تایە بکاتەوە کۆمپرێسەرێکی هەوایی لایە ئەیخات سەر سڵمولەکە و ئەیکا بە تەقوهور ئەیکاتەوە بۆچی ئەو کۆمپرێسەرە بە پەستانی هەوا زەختێکی ئێجگار گەورە پەستانێکی ئێجگار گەورە هێزێکی زۆر گەورە خا سەر لێواری سەمولەکان هێزەکەی لەوانەیە کردبێ بە 300 ئەوەندە بە 500 ئەوەندەی هێزەکەی تۆ لێ ئای کاتەوە کەواتە هێزەکەی زۆر زۆر کرد چونکە باسکەکەی کورتە کەواتە ئاگا لێ بێ گەر باسکەکە کەم کەینەوە هێزەکە بێ زیاکەین بۆ چەند ئەوەندە؟ چەنێ باسکە کورت کەیتەوە مقابل بەوە ئەبێ هێزەکەش ئەوەندە گەورە بێ. بۆیە لە کاتی تونکردنەوەی ئەو سەمولانەی تایە وا چاکە تەنها ئەوەنە بەکاربێنرێ کە بگاتە جێی خۆی چونکە گەر زیاتر هەر بەو جیازە لەسەری دانی بڕگو سەمولەکە هەموو بەسلاکەکە ئەبێ لە ئەخیرا بە دەستی خۆت هەوڵ بەی بۆشەکەی وەرگری بۆ ئەوەی ئەو هێزە ئێجگار زۆرە بە تەواوی تێکی نا چونکە هێزەکە ئێجگار گەورە بێ ئەگەر نا باسکەکەی ئەوەنە بچکۆلەیە ناکرێتەوە. کەواتە سەیرەکەین لە کردنەوەی سەمولەی تایلۆریا باسکی هێزی بۆ درێژەکەن بەوەی ئەو دوو بۆریە تێڵکێشەوە کە ئەگاتە حدودی دوو مەتر ئەوسا بەهێزێکی کەمە توانی ئەو سەمولەیە کە زۆر تونگ بووە لە تای لۆریەکە بیکەیتەوە. ئەوە هەمووی بەکارهێنانەکانی زەبرە لە ژیانی ڕۆژانە. کەواتەوە تێگەیشتین ئەگەر هەر هێزێک خۆی یان درێژکراوەکەی بە تەوەرەی خولانەوە ڕۆشت زەبر دروست ناکات. ئەگەر باسکی هێزەکە گەورە بێت ئەوە بە هێزێکی کەم ئەتوانین زەبرێکی کە دروست کەین. ئەگەر باسکەکە کورت بێ بچکۆلە بێ ئەبێ هێزەکە چەندین و چەندین ئەوەندە زیاکەین گەورەتری بکەین بۆی بتوانین زەبری خولێنەر بەدەست بێنین. هەر لەبەر ئەو هۆیەشە کە دەسکی دەرگا لە کۆتایی دەرگاکە بۆی باسکی خولانەوەکەی گەورە بێ و بە ئاسانی دەرگاکە بتوانین بخولێنینەوە مناڵێک و گەورەیەک بتوانێ دەرگاکە بکاتەوە. مایەوە بزانین چیترمان لەسەر زەبر هەیە. باشە ئێمە پرسیارمان هەیە زیاتر لە هێزێک کار لە تەنەکە. ئەو کاتە چۆن زەبری هەموو هێزەکان بدۆزینەوە؟ واتە ئەگەر زیاتر لە هێزێک کاری لە تەنێک کرد بۆ خولانەوەی، ئەکرێ ئێمە سەرەنجامی جەبری ئاڕاستەیانەی هێزەکان بەکاربێنین. بۆ نمونە هێزێکمان هەیە لێرەوە کار لە نوێڵێگەکە، ئەمە F ێک. هێزێکی کەمان هەیە، ئەمە پرسیاری سێی پێداچوونەوەی بەندی دوویەک بەم شێوازەیە. ئەگەر ئەمە ناو بنین F1 ئەمە ناو بنین F2 ئەم هێزانە هەمووی کار لەم نوێڵا کە ئەیانەوێ بە دەوری ئەم جور جومگە بیخولێنەوە. لێرە ژێزێکی کە لەو پرسیارە کاری لێکە ئیتر بە کەیف خۆمانیشان ناونین F1 F2 F3 بۆ شێوە. ئەگەر سێ هێزی وام هەبوو ئەوا ئەبێ ئەبێ بەم نەوعە ئێرە تەورەی خولانەوەیە باسکی هەر هێزێک دیاری بکەین ئەمە باسکی ئەم هێزەیە ئەمە باسکی ئەم هێزەیە دووری ستونیەکە ناونین D سێ ئەمە باسکی ئەم هێزەیە سفرە بە تەورەی خولانەوە ڕۆشتووە کەوا D ئەمە یەک بوو عەفو ئەمە سێ بێ ئەمە سفر باسکی هێزەکان هەمووی دیارەکەین D one و D دوو D سێ چەندێکە F ەکانمان هەیە ئەوسا سەرجەمی جەبری زەبری هێزەکان کەوا جەبرێکی ئاڕاستەیە تایبەت بە ئاڕاستەبڕەکان بەکارەهێنین، بەم نەوعە زەبرەکان کۆئەکەینەوە بە جەبرێکی ئاڕاستەیی، ئەم سەهمە بچکۆلە یەعنی ئاڕاستەدار واتە متجه یان ڤێکتەر بە ئینگلیزی. کەواتە جەبرێکی ئاڕاستەیی بۆ بەکارەێنین نیشانەی هێزەکە دانێین نیشانەی هێزەکە دانێین باشە. ئەکرێ ئێمە نیشانەی زەبرەکان بەهۆی ئاڕاستەی میلی کاتژمێرەوە دیاری بکەین. ئەگەر ئەم هێزە دیقەت بەین کاریگەری لەسەر ئەم نوێڵە هەبێت، ئەوا بۆ ئێرەوە کاریگەریەکەی هەیە، پێچەوانەی میلی کاتژمێر نیشانەی زەبرەکە موجەب ئەبێ و بە ئاڕاستەی میلی کاتژمێر ئەم هێزەیان بە ئاڕاستەی میلی کاتژمێر هەوڵایە بیخولێنێتەوە سالب ئەبێت و ئەمەیان زەبرەکەی سفرە چونکە بە تەوەرەکەیا ڕۆیشتووە بەو پێیە ئەکرێ ئێمە نیشانە بۆ زەبر دانێین ئەویش ئەگەر خولانەوەکەی بە ئاڕاستەی میل کاژمێر بوو سالب بۆیە جەبری ئاڕاستەی بۆ بەکارێن ئەو سەهمەی لەسەر معنای ئەوەیە ئاڕاستە بڕە جەبری ئاڕاستەی ئەبێ بە نیشانەکە و یەکە بڕەکەشی دانی زۆر باش ئەوە ئەگەر پێچوانەی میل کاژمێر بوو ئەوە نیشانەی موجەب وەرەگرێ بەڵام ئاگات لێ بێ زەبر نیشانەی موجەب و سالبیش وەرەگرێ بە ڕێگایەکی کەش ئەویش زەبری کاریگەر کە پێڵێن Effective Torque یان العزم المؤثر زەبری کاریگەر ئاها دوو جۆری هەیە یەکێکیان ئەبێتە زیادبوونی خێرای خولانەوە پێڵێن زەبری خولێنەر ئەمەیان لە حساباتا بۆمان دەرەچێت پۆزەتیڤ ئەبێت چونکە گۆشە خێرایی خولانەوەی کۆتایی زیاتر ئەبێت لە سەرەتایی و ئەگەر بەعکسەوە گۆشە خێرای کۆتایی کەمتر دەرچوو لە سەرەتایی ئەوە تاودانێکی هێواش بوونەوەیە تێکە پێڵێن گۆش تاودانی هێواش بوونەوە و زەبرەکە دژە زەبر ئەبێت و نەگەتیڤ ئەبێت نەگەتیڤ ئەبێت زیاتر کە زەبرمان خوێن لە کۆتاییەکانی ئەم بەشە لە یاسای دووەمی نیوتناوە گۆشە تاودانی تێکەوێ لەوێوە ئەم نیشانانەمان لەوێ بۆ دەرەچێت لێرە ئاراستەیانە کۆیەکەینەوە بەپێی ئاراستەی میلی کاتژمێر وە پێچەوانەکەی بەڵام کاتێک کە تەلەبە گاتە یاسای دووەمی نیوتن سەیرەکات لەوێش نیشانەی بۆ دەرەچێت بۆ زەبریان نێگەتیڤ یان پۆزەتیڤ ئیتر سەری لێ تێگەچێ ئەڵێ باشە ئەی ئێمە خوێنمان بە ئاراستەی میل کاتژمێر سالب و پێچەوانەکەی موجەب بۆیە وایان یانی چی بۆی ئەم بابەتەت لێ تێکەڵ نەبێ ئێمە لێرە باسی جەبرێکی ئاراستەیی ئەکەین بۆ نیشانەکە. بەڵام کاتی یاسای دووەمی نیوتن ئەخوێنین هێواش بوونەوە و خێرابوونەکەش نیشانەی زەبرە بە موجەب یا بە سالب بۆ دەرەخات ئەوەش نیشانەیەکە بۆ ئەوەی ئەو زەبرە تەنەکەی خێرا کردووە پۆزەتیڤە و ئەو زەبرە تەنەکەی هێواش کردوێتەوە نەگەتیڤە ئەوەش بەم مەرجانە ڕوئا کەواتە بە هەردووکیانەوە تێ کاریگەر بەڵام ئەگەر جەبرێکی ژمارەیی بۆ بەکاربێنین ئەوە نیشانەی زەبر بەم نەوە دەرەچێت و گەر جەبرەکەمان ئاراستەیی بوو ئەوە ئاراستەی خولانەوەکانی بۆ حسابەکەین واتە تۆ تەنها لێرە قیمەت نانووسی FD sine theta و تەواو ئەگەر ئاراستەکەی بە ئاراستەی میلی کاژمێر بوو سالبێکی خەیتە بەردەم و ئەگەر پێچوانەی میلی کاژمێر بوو موجەبێکەوە پێڵێن جەبرێکی ئاراستەیانە بۆ ئەم واتە بڕ و ئاراستەشی تیا حسابەکەین بەڵام لە یاسای دووەمی نیوتنا تقریبا جەبرێکی ژمارەیی بەکارهێنین ئەو علاقەی بە گۆشە تاودانەوە ئەبێت و هێندی سالب و هێندی موجەبمان بۆ دەرەچێت بزانین چیترمان ماوە لەسەر زەبر باسی کەین پاشان بچین هیچ نەبێ یەک دوو سوالێک ئەم دەرسە فریا بکەوین حەلی کەین بۆ ئەوەی دەرسەکانی کە بچینە ڕاهێنانەکە و بچینە پێداچوونەوەی بەندی دوو یەک و و بەردەوام بین لە حەق سەر ئەو حەلی ئەو جۆرە سوالانە و لە زۆربەی شارزابین ئاگا لێ بێ لێرە تۆ هەموو تێبینیەکانت هەیە کە کاتێ هێز خۆی بە تەوەرەی خولانەوە بڕات یان درێژکراوەکەی پیا بڕات یان باسکەکەی چەندێک بێت و وەک لەو وێنانەدا ئەیبینین. تێبینیەکان هەموو شتەکان کە من باسم کرد لە مەلزەمەکەدا دێڕ بە دێڕ تیان نووسراوە. هەر کاتێ ئەم شەرحەی منە بیر چۆ ئەو چەندین تێبینیە بخوێنەرەوە ئەو کات ئەم شەرحەی منە بیرەکەوێتەوە بیرچوونەوەی نیە کە تەقریبەن دە تێبینیە. ئەنجا ئەچێتە سەر یەکەم نمونە لەسەر زەبر. یەکەم نمونەی زەبر نمونەی دوی ئەلفە. با ئەوە حەلکەین. نمونەی دوی ئەلف ڕاهێنانەکەش هەلەکەین پێنج دەقەیەکمان دەرس ماوە بەڵکو فریا بکەوین ئەو یەک دوو پرسیارە تاو بکەین بۆ ئەوی دەرسی داهاتوو بچینە پێداچوونەوەی بەندەکە و بارستە خاڵ و تەنی ڕەهەندار بخوێنین ئەنجا ڕاهێنانی پێداچوونەوە بکەین دوو یاریزان بە دوو ئاڕاستەی پێچەوانە کار دەکەنە سەر تۆپێکی سەبەتە یەکێکیان بە هێزی 11 نیوتن بۆ خوارەوە لە دووری 7 سانتیم و ئەوەی کەیان بەهێزی پانزە نیوتن بەرەو سەرەوە لە دووری 14 سانتیمەتر لە چەقی تۆپی باسکەکەوە. کەواتە ڕەسمەکە خۆی لە کتێبەکە دراوە بۆ معلومات. هێزێکیان لێرەوە کاری لێکردووە لە تۆپی باسکەکە بەرەو خوارەوە کە دووریەکەی لە چەقی تۆپەکەوە تر لە چەقی خولانەوە تەنها حەوت سانتیمەترە. ئەیکەیت بە مەتر حەوت کەڕەت دە بە توانی سالب دوو مەتر. ئەم هێزە گەر ناو بنێم هێزی یەکەم وتوێتی یانزە نیوتن. هێزێکی کە لە خوارەوە بۆ سەرەوە کاری لێکا بەڵام ئەم هێزیان ناونێم هێزی دووهەم وە 15 نیوتن بە کەیفی خۆتە ئیتر ئەمە ناوەنی یەکەوە ناوەنی یەک کەیفی خۆتە مهم ئەمەشیان بە ئەستونی کاری کردو سەر لێواری تۆپەکە بۆ سەرەوە تەمان لە کتێبەکە ئەو ڕسمە یاوە بۆی ئەزانین کە ئەستونە و ئەم دووریان ئەم دووریان ناوەنێم دی دوو کە ئەویان 14 سانتیمە لە چەقی خولانەوە یعنی 14 کەڕەت چەند دەتوان ناقس دوو ئەگەر گۆشەی سێتا وەربگریت سێتای یەک هەر نەوە پلێ و ئێرەش سێتای دوو هەر نەوە پلێ ئێستا ئەڵێ بەرەنجامی زەبرەکانم بۆ بدۆزەرەوە کە کار لەو تۆپی باسکەیەکە ئەو بەرەنجامی زەبرە بدۆزەرەوە کە کار لە تۆپەکەکە بەرەنجامی زەبر جەبرێکی ئاراستەیمان هەیە ئەنووسین بەرەنجامی زەبرە کاریگەرەکان ئاراستەییانە واتە جەبری ئاراستەیی ئەکاتە کۆی ئاراستەیی واتە بەپێی جەبری ئاراستەبڕەکان زەبری هێزی یەک و زەبری هێزی دوو لێرە ئاراستە دائەنین نیشانەی ئاراستە دائەنین کەواتە زەبری یەکەم ئەکاتە F1 D1 لێکدانێکی چۆن بە ئاراستە ئەی نیشانەکەی ئەمە F1 ە ئەم زەبرە نێگەتیڤە واتە زەبری یەکەم نێگەتیڤە ئەی کێ زانێ زەبری هێزی دووەم ئەمە چاومان ئەخەڵەتێنێ جاری وایە ئەمیشان نێگەتیڤە ڕاستە ئەمە بۆ خوارەوە ئەمە بۆ سەرەوە بەڵام دیقەت بەمیش بە ئاڕاستەی میلی کاژمێرێ خولێنێتەوە کەواتە زەبری هێزی دووهەمیشت هەر نێگەتیڤ بۆیە ئەکرێ ئەم ئاڕاستەیە لابەم ئەو کەڕەتەی بینیم لابەم لە نووسینەکە بنووسم ناقس F1 D1 ساینی سێتا سێتاکەمان چەنە؟ نەوە پلەیە. ئەکرێ بنووسم نەوە پلە یەکسەر. ئیتر کە دواتر شارەزا بووین پێویست بەو نووسینەش ناکا زاید. ئەی ئەوەی تریان F دوو D دوو ساینی نەوە واتە ساینی سێتا دوو واتە F دوو D دوو D دوو ساینی نەوە ئاها بەڵام ئاگادار بە ئەمیشیان نیشانەی سالبی بۆ دانی ئاراستەکەی F یەک بریتە لە چەنێک لە یانزە. ئەنوسی سالب یانزە کەڕەتی باسکەکەی حەوت کەڕەت دەتوان سالب دوو و ساینی نەوە یەک ئەمە ئەبێتە ناقس پانزە کەڕەت باسکەکەی 14 سانتیم کردمان بە مەتر کەڕەت دەتوان ناقس دوومان کرد ساینی نەوەی ژێک. کەواتە ئەگەر دیقەت بەین ئەکاتە دوو point نزیکەی 87 بەڵام بە سالبی دوو point 87 نیوتن مەتر بە سالبی. ئەمەش مەعنای ئەوەیە تۆپەکە خولایەوە بە ئاراستەی جوڵەی میلی کاتژمێر. بە ئاراستەی جوڵەی میلی کاتژمێر بەم شێوە جەبری ئاراستەیمان بەکارهێنا. پرسیاری چکەمان هەیە حەلی ئەکەین کاتمان تەواو بۆ بەڵام یەک دوو دەقە با فریای ئەو پرسیارش بکەین کە ئەیش پرسیاری یەکەمە لە ڕاهێنانی دووی ئەلف ئەوسا پرسیاری دووەم بەواجب حەل بکەن قەیناکا شتێکی ئاسانە بەس بە ئەم پرسیاری دووەمە بخوێنین لە ڕاهێنانی دووی ئەلف ڕاهێنانی کێ دووی ئەلف ئەمەیان باسی چەکە باسی پەندۆلێکەکە ئەمەش تۆزێک بەلای تەلەبەوە ناڕەحەتە ئەڵێت پەندۆلێکی سادەمان هەیە درێژی پەتەکە یاوینەتێ بۆ تێگەیشتنی دەرسەکە حەز دەکەم لێی نەوەستین لێی نەبڕین بارسای ئەم تۆپەی یاوینەتێ ئەڵێ سێ کیلۆیە ئەوە سێ کیلۆ گرام و درێژی پەتەکەش یاوینەتێ دوو مەترە ئەڵێ بە خاڵێکەوە بەسراوە بە دەوری ئەم تەوەرە ئەتوانێ بخولێتەوە ئێرە تەوەری زەبرەکانە خاڵی سفرە ئەڵێ کاتێک گۆشەی بینی پەتەکە و شاوڵ ئەبێت بە پێنج پلە لقی ئەلف واتە ئەم ثێتایە چەنە پێنج پلەیە ئەوە ئەلف، بڕی زەبری خولاوە لە ئەنجامی کێشی تەنەکە بە دەوری خاڵەکەدا بدۆزەرەوە کاتێک ئەو گۆشەیە لە بەینی پەتەکە و شاوڵ ببێتە پێنج. ئاگات لێ بێ ئەم دیە درێژی پەتەکەیە کە ئەکاتەوە دوو مەتر. ئەمەش تۆپەکەیە. زۆر جارە ماکرێ بە پێکهێنەر و ئەم پێکهێنەرە دۆستەوە کە ڕەتی ئۆکێ ئەوە ناڕەحەتە بۆ نوع سوال حل مەکەن. FG ڕێگای ئاسانتر هەیە. ئەمە ئەو زەبرەیە بەهۆی کێشەکەیەوە دروستێ بێ. وەرە درێژکراوەی ئەم پەتەم بۆ بکە. سەیرکەی ئەم گۆشەیە هەر پێنج پلەیە ئێستا ما بێ بەهێز ئەوەشە بێ بە باسکەکەی ئەوەش گۆشەی بینی هێز و درێژکاوی دیە کەواتە ئەمەوێت زەبری ئەو هێزە بدۆزمەوە بەهۆی کێشەکەیەوە دروست دەبێ بە دەوری و تەورە ئەڵێم زەبرە کاتە FD بە ئاراستە یانە ئێفەکە ئەم MG دیقەت بە ئەو ئێفە کێیە MG ئەنووسم MG ئەوە F ئەی دی دیەکە دوو مەتر ئەوەش دوو ئەی ساینی چ گۆشەیەک ثێتا جا ثێتایان گۆشەی ڕاستەوخۆ بینی ئەم دی و F و D وەرەگرم کە ئەمە گۆشە ڕاستەوخۆکە ئەمەیە ثێتاکە یان تەواوکەرەکەی یان تەواوکەرەکەی کە ئەو دیوە پێنج پلە ئەگەر ساینی پێنج پلە بنووسم هەر ئەبێت ئەگەر ساینی تەواوکەرەکەی بنووسم کە ئەم دیوە ئەم دیو ئەمێنێتەوە 175 پلە هەر هەمان ئەنجام دەرەچێتەوە ئادەی بێ زەحمەت بە حاسیبەکەو لێی بە بزانە ساینی پێنج پلە o point سفر هەشتا و حەوتە وە ساینی لە هەمان کاتا 175 پلەش هەر هەمان ڕقم o point سفر هەشتا و حەوتەوە تەسەورەکەم o point سفر هەشتا و حەوت بێت بزانە وایە وانە بۆی تەواو خۆیەتی کەواتە هەردووکیان هەمان ڕقەمن بارستایەکە ئەڵێ سێ کیلۆیە تاودان 9 point هەشتاویەکە ئاراستەشی باز نەکردووە سالبم بۆ دانەنا هیچ نەموجەب نەسالب ئەمە M و ئەوە G باسکەکە دوو ساینی ساینی پێنج پلە یان 175 پلە هەردووکیان ئەکەنە o point سفر هەشتا و حەوت کەواتە ئیترەوە ڕێزیات شەرمی لە من و تۆ نیە ئەوە نەکردم بە پێکەنەر و نەیجەر زۆر باسانی F کەڕەتی D یان گۆشەی بینی ڕاستەخۆ F و دیکە 175 ەکە تاوکەری پێنجە بەرچیان سەشتاکەن یان گۆشەی پێنج پلەدانێ هەردووکیان o point سفر هەشتا و حەوتە ئەنجام پێنج point یەک نیوتن مەتر دەرەچێ و بە ئاسانی بەبێ هیچ پێکهێنەرێک بە ئاسانی سوالەکەمان حل کرد بەم شێوەیە هەوڵ بە سوالەکانی زەبر حلکە و ئەو ترسە لە دڵتان نەمێنێ ئەمە پێویستی بە دروستکردنی حتا پێکهێنەریش نییە بۆیە ئاسانترین ڕێگا و ئاسانتر لە ڕێگای کتێبەکەشمان پرسیاری دوم ڕاستەکەیە زۆر زۆر ئاسانە بەڵام بیریشە نەچێت ساڵی 2011 هاتەوە یەکەم ساڵ لە خولی یەکەما پێنج نمرەی لەسەر بوو زۆریش ئاسانە پرسیاری دوم ئەویان هەوڵ بە بە واجب لە ماڵەوە بکەیت دەرسێکی کە چینە پێداچوونەوەی بەند و پێداچوونەوەی ئەو پرسیارانەی کە لەسەر زەبرە ئەنجا کە ئەتوانین بەندی دوو دوو دەست پێ بکەین بەڵێ لەگەڵ پێداچوونەوەی بە شیشەکەین ئەمەیان ئاراستەکەیتی چکە جەبری ئاراستەیم بۆ بەکارێنەوە ئەوەی باسکە کاڵی وەنیە ئەمە ئاراستە یانێ جەبری ئاراستە یانێ چکە لە ڕاستیا پێکێشانی تۆپەکە بۆتەوەی خولانەوەی خێرای خولانەوە زیادبوونی بەڵام بە ئاراستەی میلکاژمێر خولاوەتەوە ئەو معنای بە ئاراستەی میلکاژمێرە سوپاستان ئەکەم سەرکەوتوو بن ئیشەڵا دەرسی داهاتوومان هەر سەعات.